ئیمانداران و خواناسانی زۆر بەڕێز، کاتێک کە ئینسان مێژوو دەخوێنێتەوە، ڕۆژانە کتێبێک بێنە کە مێژووی ڕابردووی باس کردووە لە ناکۆکی نێوان دوو ئاییندا، لە ناکۆکی نێوان دوو نەتەوەدا، دوو هۆزدا، دوو حیزبدا، دوو کەسایەتی سیاسی ناو وڵاتێک و نەتەوەیەک و ئایینێکدا. بیرەوەریەکانی سەرکردەی ناو حیزبەکان بخوێنەوە کە لە ناو یەک حیزبدان بەڵام لەسەر باڵە جیاوازەکانن چۆن باسی خۆیان کردووە. کاتێک کە تەواوی کتێبەکە دەخوێنیتەوە دەبینی هەر یەکەی خۆی زۆر بە پاڵەوان و بە پاک و بە چاک و بە شۆڕشگێڕ و نیشتیمانپەروەر دەزانێ. لە بەرامبەردا هەوڵی ئەوەی داوە بە هەموو شێوەیەک بەرامبەریش بە خیانەتکار و ناپاک و نیشتیمانفرۆش بناسێنێ. ئەوەندەش جوان دەیهۆنێتەوە، تۆی خوێنەر کاتێ لە کتێبەکە دەبیتەوە قەناعەتێکت بۆ دروست دەبێ کە خاوەنی ئەم نووسینە زۆر ڕاستی کردووە. ئایینی بەرامبەر زۆر خوێنڕێژ بووە، زۆر خراپەکار بووە. حیزبی بەرامبەر، کەسایەتی سیاسی بەرامبەر، باڵی بەرامبەر، ئەوانە زۆر خراپ بوون، هەر ئەم پاک و چاک بووە. دوای چەند ڕۆژێک کتێبێکیش لای ئەو بەر وەرگرە و باسی ئەویش بخوێنەوە، ئەبینی ئەویش چەند بە لێزانانە خۆی بە چاک و پاک نیشان دەدا و بەرامبەر بە خراپەکار نیشان دەدا. تەنانەت جاری وایە تۆی خوێنەر ئەگەر خۆت لە خودی واقیعەکەدا نەژیابی، مێژووی ڕابردوو بخوێنیەوە، سەرت سوڕ دەمێنێ، خودایە دەبێ کامەیان چاک بن و کامەیان خراپ بن؟ بچۆ بەردمی دادگاکان، ئەبینی دوو کەس کە شەریکی یەکترن، هەریەکەیان پارێزەری خۆی گرتووە بۆ ئەوەی حەق بە خۆی بدا و بەرامبەرەکەی بە ناحەق بناسێنێ کە ئەو پارەیە هی منە، ئەو زەویە هی منە، حەقی تۆ نییە. بەرامبەریش بە هەمان شێوە پارێزەری خۆی هەیە، خۆی بە حەق دەزانێ و بەرامبەرەکەی بە ناحەق. ئێ خۆ مەعلوومە هەر یەکیان حەقن. ئەی بۆ هەردووکیان داوای حەقێک دەکەن، هیچیان خۆیان بە گوناهبار و تاوانبار نازانن؟ بچۆ بەردەمی دادوەرە بەڕێزەکان دەبینی ڕۆژانە بەداخەوە ئەو هەموو ژن و مێردە سەنگەریان لە یەکتری گرتووە، پارێزەریان گرتووە، هەر یەکێک لەو ژن و پیاوە لەبەردەمی دادوەر و حاکمی بەڕێزدا دەیەوێ بیسەلمێنێ کە تێکچوونی شیرازەی ئەو خێزانە ژنەکە دەڵێ پیاوەکە بووە، پیاوەکە دەڵێ خەتای ژنەکە بووە. بەخوا دادوەریش سەری لێ دەرناکا، توێژەری کۆمەڵایەتیش بۆی حەل نابێ، ئەم خێزانە کە هەڵتەکا و ئەم منداڵانە سەرگەردان بوون، ژنەکە خەتابار بوو یان پیاوەکە، هەردووکیان دەیانەوێ بەرامبەرەکەیان تاوانبار کەن و خۆیان بێگوناه دەرخەن.